بەمەبەستی پاراستنی گیانی پێشمەرگە لە بەرەکانی شەڕ و ڕووداوی لەناکاو تیمە پزیشکیەکانی جەنگ پێداویستی تەندروستی خێرا بەسەر سەنگەرەکانی پێشمەرگەدا دابەش دەکەن. فەرماندەیەکی پێشمەرگەش دەڵێت لە وەرزی هاویندا پێویستیان بە پێداویستی زیاتری تەندروستی دەبێت. سەرپەرشتیاری تیمە پزیشکەکانی جەنگیش ئاشکرای دەکات لە بەرنامەیاندایە لە وەرزی هاویندا دوای نەمانی باران دەرمانی دژەمێر و مار و دووپشک بگەێنن بە سەنگەرەکانی پێشمەرگە. حقی خۆیتی هەموو ڕێبایەك منکەی تەندروستی ئوشتان هەبێ. لەبەرەوانە هەم پێویستیمان بە ئەنواعات شتە بێ، دەرمانە بی، پێشکا بێ، مارە بێ، دووپشکە بێ، بریندار بوونە بێ، عالەتی وانە پێویستیمان بە ئوشتانە هەیە کە مەوجود بێ لەلامە. بەپێی ئیمکانی خۆمان توانای خۆمان هەڵمەتی پرژانی دەرمانمان بۆ سەرجەم هێزەکانی سەنگەرەکانی هێزی پێشمەرگە کردووە. دەرمانی دژە مێشویلەمان تەوزیع کردووە بەسەر سەنگەرەکان و هێزی پێشمەرگا. بۆ ئەم ساڵیش بەرنامەمان داناوە لە مانگی سێەوە، ئێمە بەرنامەی خۆمانمان داناوە دەرمان و پێداویستی تەواومان بۆ سەنگەرەکانی پێشەوەی هێزی پێشمەرگە، وەکو تیمە تەندروستیەکانی بەرەکانی جەنگ بە هاوکاری لەگەڵ گروپی سەوز ئامادە کردووە. لە سەرەتای هاتنی داعش و شەڕی لەگەڵ هێزەکانی پێشمەرگە، وەزارەتی تەندروستی و تیمە پزیشکیە خۆبەخشەکان بە کەرەسەی تەندروستیەوە لە بەرەکانی جەنگ چارەسەری پێشمەرگە برینداریەکانیان کردووە. فەرماندەی هێزەکانی حافتاش دەڵێت لە ڕووی تیم و پێداویستی تەندروستیەوە سەنگەرەکانی پێشمەرگە کەم و کورتی نەبووە، بەردەوام تیمە پزیشکیەکان هاوشانی پێشمەرگە خزمەتیان کردووە. ئەوە نزیکی سێ ساڵە بێتۆ شەڕی داعش. ئەم میحرانی کە من لێم لەگەڵ ئەو برادران فەرماندەکانی ترا بە حەقەت ئێمە تیمە پزیشکیەکان هیچ قسوورێکیان نەبووە و لە ڕووی پزیشکیەوە هیچ سەنگەرێکی پێشمەرگە نەبووە کە تیمە پزیشکیەکان ڕۆژانە یا هەفتانە نەگەنە ئەوێ و یاخود لە کاتێکە ئەگەر پێویستیان بێ داوایان کردوێ تیمە پزیشکیەکان لەوێ نەبووبوون. لەگەڵ هاتنی وەرزی بەهار و هاوین مار و دووپشک و مێرووە زیان بەخشەکان پێشمەرگە لە بەرەکانی جەنگ بێزار دەکەن. هەر بۆیە داوا دەکەن وەزارەتی تەندروستی و تیمە پزیشکەکان پێداویستی تایبەتی پزیشکی بگەینن بە پێشمەرگە تا لە زیانی مێرووە زیان بەخشەکان پارێزراو بن. چیانووری کەناڵی ئاسمانی پەیام، بەرەکانی جەنگ لە کەرکووک.